قوانی کورد لە باشووری کوردستان دەچێتە سەر لووتکەی چیای دەماوەند و دوای گەڕانەوەشی لەلایەن بەرپرسانەوە پێشوازی لێکرا. وەک خۆی دەڵێت 5671 مەتری لە ماوەی 11 کاتژمێردا بڕیوە. مێژوویت چ سەرکەوتووانەش تۆمارەکەین وەک شاخەوانانی باشووری کوردستان؟ شاخەوانێکی کورد لە باشووری کوردستانەوە دەچێتە سەر لووتکەی چیای دەماوەند لە ڕۆژهەڵاتی کوردستان. وەک خۆی دەڵێت بەرزی 5671 مەتری لە ماوەی 11 کاتژمێردا بڕیوە. ئێمە دوو شاخەوانین لە باشووری کوردستانەوە هەنگاومان هاویشتووە بەرە و لووتکە چیای دەماوەند لە وڵاتی ئێران کە بەرزیەکەی 5671 مەترە. کارۆخ عەلی خەڵکی باڵەکاتی و دانیشتووی قەزای سۆرانە دوای سەرکەوتن بەسەر چەندین لووتکە چیا لە هەرێمی کوردستان لە ڕۆژی 17 و 18 ئابی ئەم ساڵیش دەچێتە سەر لووتکەی چیای دەماوەند لە ڕۆژهەڵاتی کوردستان کە بەرزترین چیایە لە ئێران و تەواوی ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەرزیەکەشی 5671 مەترە لە ئاستی ڕووی دەریا. ئەم گەنجە کوردی باشووری کوردستان باز لە زەحمەتی سەرکەوتنی دەکات بە سەر لووتکە چیای دەماوەند. خۆمە گەنجێک لە باشووری کوردستان هەنگاومان هاویشت لەگەڵ هاوڕێیەکم بەرە و وڵاتی ئێران بە مەبەستی گەشتێکی وەرزشی شاخەوانی بۆ سەرکەوتن بەسەر چێوی دەماوەندا لە وڵاتی ئێران کە بەرزترین چیای وڵاتەیە و بەرزترین چیا ڕۆژهەڵاتی ناوەڕاستە کە بەرزەکەی 5671 مەترە. خۆشبەختانە ئێمە لە ماوەی سێ ڕۆژدا توانیمان لووتکەی ئەو چیایە ببڕین بە ڕۆیشتنی 11 کاتژمێر بە پێ ڕۆیشتن توانیمانێنی زۆر بە تەکنیک و زۆر بە پرۆفیشنالانە بگەینە لووتکەی ئەو چیایە. بەڵام ئەوەی کە هەبوو لەوێنەر ئاستەنجەکان لەبەردەم ئێمەدا ئەو چیایە بۆنی گوگردی هەبوو بۆ ئێمە لە ڕووی ڕێژەی کەمی ئۆکسجینیوانە زۆر تاثیراتی هەبوو. ئەو شاخەوانە دەڵێت هێشتا لە هەرێمی کوردستان وەرزشی شاخەوانی لە ئاستی پێویستدا نییە. ئەوەشی هەیە گروپە شاخەوانیەکان لە سەر ئەرکی خۆیان هەوڵی دروستکردن و ناساندنی ئەم وەرزشە دەدەن. ڕاستی ئێستا وەرزش شاخەوانی لە هەرێمی کوردستان وای لێهاتوانی دەتوانم بڵێم بەرەبەرە ڕوو لە گەشبینیەکەیە، بەڵام هێشتاش ئێمە ناتوانین بڵێن سەرکەوتووینە و یانی بتوانین لەو ئاستە پێشکەوتووی وڵاتان دابین. کارۆخ ئەندامی گروپی شاخەوانی هەڵگوردە لە قەزای چۆمانی دەڤەلی باڵەکایەتی. ئەم گروپە لە ساڵی 2004 دامەزراوە. چەندین گەشتی شاخەوانیان لە سەرجەم وەرزەکانی ساڵدا بۆ چیاکانی باڵەکاتی و شارەکانی تری هەرێم ئەنجام داوە. زیاتر لە 100 جار چونەتە سەر لووتکەی چیای هەڵگورد کە بەرزترین چیایە لە عێراق و هەرێمی کوردستان.